انو لە نێو زانکۆی کەرکووک و باخچەی قەڵا پێشکەش کران کە بەشێکیان گزارشتیان لە قارەمانی هێزەکانی پێشمەرگە و بەرەنگاربوونەوەی تێرۆر دەکرد لە هەر چوار پارچەی کوردستان. خوێندکارانیش وێ ڕای دەستخۆشی نمایشکردنی شانۆکە لە نێو زانکۆکاندا، نمایشی شانۆیی سەرشەقامیان بە هەنگاوێکی گرنگ زانی بۆ هۆشیارکردنەوە و خوێندکاران و سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگا. سێیەمین فێستیڤاڵی شانۆی سەرشەقام جیاواز لە دوو ساڵی ڕابردوو. ئەمساڵ دووەم ڕۆژی فێستیڤاڵەکە لە نێو زانکۆی کەرکووک دەستی بە چالاکیەکانی کردوو. تێیدا دوو نمایشی شانۆیی پێشکەشکران. خوێندکارانی شوێڕای دەستخۆشی ئەو هەنگاوەیان بە گرنگ زانی کە شانۆ هێنراوەتە نێو خوێندکاران. ئەمڕۆ بۆ دووەم ڕۆژ لە چوارچێوی سێیەمین فێستیڤاڵی شانۆی سەرشەقام لە کەرکووک بەباش مازانی دوو نمایش بێنینە زانکۆی کەرکووک سەیادە. پێمان باش بوو فێستیڤاڵ یەک شوێنێکی دیاریکراو نەبێ. شانۆ لە هەر شوێنێک هابێ، ئەوە مانای زنوبوونی ئەو کۆمەڵگایە ئەگەێنێ و ئێساش ئەم فێستیڤاڵی سێیەمین شانۆی سەرشەقامیان هێناوەتە زانکۆی کەرکووک. ئێمە وەکو خوێندکارێکی زانکۆی کەرکووک زۆر پێخۆشحاڵین، داوا ئەکەین زۆربەی چالاکیە هونەرێ ئەدەبێ کان لەم زانکۆیە بکەن. هەر لە چوارچێوەی چالاکیەکانی سێیەمین فێستیڤاڵی شانۆی سەرشەقامدا لە ئێوارەی هەمان ڕۆژ لە نێو باخچەی قەڵا چالاکیەکانیان دەستی پێکردوو. چوار نمایشی شانۆییش لەلایەن گروپە بەشداربووەکانەوە پێشکەشکرا. لە بۆ سەرجەم ئاشکرایە کام فێستیڤاڵە بۆ سێیەم ساڵە خۆم کۆنسەری تامو وعدمداوە پێیان کە بتوانن پەری پێ بدەن بیکە ماسی نێودەوڵەتی بۆی بتوان ئەو خەڵکە سەرمایەداریە دەوڵەمەنی ئەو کەساتیە فێری ئەم شتە جۆرە بێ بۆی هاوکاری ئەم کۆمەڵە گەنجە بکەن لەبەری بەڕاستی کۆمەڵێکی بەتوانان پێویستیان بۆی خەڵکێک دامیان بکە. ئەگەریا شانۆگەری خۆشەویستی بۆ کوردستان خۆی ناوەکەی ڕاستەقینەیە، بەڵام لەبەرەوەی لە شوێنی ترمایشمان کرد بچمان ناوەکەی جیاواز تکەین بکەین شەش لە سەر یەک نووسینی کاگە زیرەکە گەنجەکە لە سلێمانی دەرهێنانی مامۆسایی سویسفیە بەڕێبەری کارەکان خۆم و بەڵام ئەم سافە خۆ بەخشکارمان کرد. لە چاو پارە زۆر زۆر باشە، پار خۆم لێرە بووم تاکە ئافرەت بووم لێرە بووم، بەڵام ئەم ساڵ خانمانی تریش بەشداریان کۆجێی دەستخۆش. وەکو گروپی چەو ساڵەکان بەشدار بووم کە ڕۆڵێکی کچێکم هەبووم. ئیدی لە نامەتیەکانی ئەوڕۆ بەستێ ئەمڕۆژانەی دەکرد. ئیدی شانۆش بەعام ئێستا کە دەبیندرێت زۆر باشترە لە چاو پێشتر کە کچی تێدا ببیندرێت. شانۆکەشمان بەسی لە پێشمەرگە دەکرد. شانۆی سەرشەقام ڕۆڵێکی بەرچاوی هەیە لە ناو شانۆ، ئەمە دەتوانن شانۆەکان بینە بەردەم بینەر. شانۆی سەرشەقام وەک لە ناوەکەی دەردەکەوێ جۆرە هونەرێکە کە لە جێی هۆڵەکان شەقامەکان دەکەنە تەختی شانۆ و نمایشەکانی تێدا ئەنجام دەدەن. بەوەش ئامادەبووان تێکەڵ بەدەقە شانۆیەکان دەکرێن و ئاوێتەی هونەر دەکرێن. شاڵاو عومەر، کەناڵی ئاسمانی، کەرکووک.